حکومەتانی قەزای داقوق بە شێوەیەکی هەرەمەشی و دریاسەنەکراو دابەشکراون و ئەو دەستگایانەی پەیوەندیان بە یەکتریەوە هەیە لە یەکەوە دوورن و شێشەی بە هاوڵاتیانی قەزاکە دروست کردووە. سەرۆکی ئەنجومەنی قەزاکەش ڕای دەگەیەنێت شێوازی دابەشبوونی فەرمانگەکان لەژێر دەسەڵاتی ئیداریی کەرکووک و قەزاکەدا نییە و لەلایەن وەزارەتەکانی بەغداوە ئەو کارانە ئەنجام ئەدرێن. لەگەڵ ئەوشدا داوا لە ئیدارەی کەرکووک دەکات چارەسەری کێشەی ناڕێکی لە دابەشبوونی فەرمانگە حکومەکانی قەزاکەدا بکات. بوونی بەشێک لە فەرمانگە حکومەکانی قەزای داقوق لە دەرەوەی شارەکە و پەرتەوازەیی ئەو فەرمانگانە پەیوەندیان بە یەکترەوە هەیە ناڕەزایی لای دانیشتوانی قەزایەکە دروست کردووە و بە تایبەتی فەرمانگەی باری شارستانی کە لەسەر شەقامی گشتی کەرکووک بەغدا دروست کراوە. لەگەل ئەوەشدا فەرمانگەی ڤێتەنەری داقوق لە نێو بازاری شارەکە کراوە، ئەمەش بووە هۆی نیگەرانی دانیشتوانی قەزاکە. بەیتەڕیە کە لەناو زەرگەی بازار کراوە هەلا همو قانون یکنیه، یعنی بیتریک هبی ناو جرگی بازاره سیمای شارگان ناشرین که ابوایا لدروی شار بوایا ایسرا با نمونه داری نفوس یعن نقل کرده با دروی شارگان حالاتیان روزانه یعنی زور زور با خرابی ماندو بن ارون با دایره ابوایا دایره که بگرایت منا و شارکا دایره بیتری برایت با دروی شارکا ایم هکو دانشوانی قضای داخل زور نارازین لسر دائره كاني داقو وكو دائره بيتري دروس كراو لناو بابلين لوبي بازاري داقو قا وهروها دائره نفوس بروجانه ايشاكين بروجانه ايش معنى لدائره نفوس كدراو كدروس كراو لدروي شار ومفروض وايا محكمة الرقاية زور زوري هيا نيزيقا لمحكمة قضاي داقوش هەر کە مەجلیس قەزانی زگن بە یەکەوە داری نفوسش بچێتە ئەوێ نەکا داری کارەبایان دروست کردووە لە لای محکەمەی داقوق و هەروەها مەحاتەی کارەباش نفوس بە تەنیشتیەوە دروست کراوە و مەجلیس بەلەدی داقوق دوو بنای بۆ خۆی دروست کردووە بە یەکەوە هەرکی بە نزیک بە تەنیشتی یەکەوە یا و تاپۆی داقوق هەوەکو با بڵین خێر ژوورێکیان داواپیان لە قایمەقامیەت و که ایشاگان خویم برای او خبر روزانه. زور نیگرانی خون در برم درباره پلان و دابش کردنی دایره کان و هر وا دامو دزگاه کانی حکومت لناو شاروس که داخو هر وا لای همو تنقونا ابینین دایره نفوس یا خود جنسیا فرد راوت دروی شار اش نیگرانی که لای حولاتیان شاروس که دروز کردوا دایره بیتری فرد راوت ناو شار یعنی هیچ هندی دایره تریمانی یا شونی نشتجبونی یعنی دایره وامانه وکو قای مقامی دایره سرکی بنای تریان بنای حیات بنای تازیان با دروز کرا بوتا دو بنا امشوای کردوا نیگرانی که زوری لای حولاتیان داخو دروز کرد. سەرۆکی ئەنجومەنی قەزای داقوق ئاماژەی بەوە کرد دەستنیشانکردنی شوێنی فەرمانگاکان لەلایەن ئیدارەی کەرکووک یان داقوقەوە نیە، بەڵکو لەلایەن وزارەتی بەغداوەتە. لەگەل ئەوەشدا ئێمە داوا لە پارێزگاری کەرکووک دەکەین چارەسەری ئەو گرفتەمان بۆ بکات. سەبارەت بە دروستکردنی بینای فەرمانگە حکومیەکان لە قەزای داقوق هەندێک کێشە و گیرگرفتی بۆمان دروست کردووە. دیارە ئەم بینایانەی کەوا دروست ئەکرێ بەڕاستی زۆر بەداخەوە وزارەتەکانی فەرمانگاکان بڕیار ئەدەن لە شوێنی بینایەکان بەبێ گەڕانەوە بۆ ئەنجومەنی قەزای داقوق. بۆ نمونە فەرمانگەی کارەبای داقوق لەسەر جادەی گشتی کەرکووک بەغدایە کە ئەمە هاتوچوو هاوڵاتیانی مەڕاستی کێشەی دروست کردووە بۆمان. ئێمە داواکارین لە بەڕێز پارێزگاری کەرکووک و نووسراومان ئاراستی ئەنجومەنی پارێزگا کردووە کە شوێن گۆڕکەیەک بکەن لە نێوان فەرمانگەی کارەبای داقوق و باری شارستانی داقوق کە بێتەوە نزیک قایمخانە، چونکە ئەم کۆمەڵە فەرمانگایانە پێکەوە ئەتوانن زیاتر خزمەت بە هاوڵاتیان بگەینن. دیارە بینایی بەیتەڕەش بە هەمان شێوە دروست کراوە، بەڵام بەداخەوە لەناو سەنتەری شارە ئەمەش کۆمەڵە کێشە و گورگرفتی بۆ ئێمە دروست کردووە. ئێمە لە دروستکردنی ئەو بینایانە بەڕاستی بینایی ئاوەڕۆی داقوق شاتۆتەوە، ئێمە توانیمانە ئەم بینایە ببینە دەرەوەی شار. هەروەها فەرمانگەی ئەنجومەنی قەزای داقوق واتە بینایی ئەنجومەنی قەزای داقوقش و دوای ده ساڵ ئێمە ئەبینە خاوەن بینایی خۆمان ئەمش لە تەنیشت قایم قامێتە بۆ ئەوەی ئەم کۆمەڵە فەرمانگایانەی کەوا دروست ئەکرێت بەڕاستی ئەبێ هەمووی لە شوێنێک ئەبێ بۆی هاوڵاتیان هاتوچووی هاوڵاتیان و کاروباری ڕۆژانەی هاوڵاتیان بە شێوازێکی ڕێکوپێک ئەنجام بدرێت. بۆیە ئێمە لە ماستەر پلانی نوێی داقوق
حقوقا دوامان كردوا للاين بيوين داركان كشوني كي قشتي هبيد وكو چون فعلن مجمعي دوائر كهمو فرمانغا حكومي كان بيكوا اتوان خدمت هاولاتيان بگين ام ام بي ام اي اما دواي 5 سال لا بلان استراتيجي ماستر بلاني نوي داقوقا ام دواكارياني هاولاتيان جيبا جيدا كريت ئەرکی وەزارەتەکانی حکوومەت ئاسانکاری بۆ هاوڵاتیان بکات و خزمەتگوزاریان پێشکەش بکات بەڵام لە قەزای داخوخدا پەرتەوازایی و دووری فەرمانگە خزمەتگوزاریەکان لە یەکتر هاوڵاتیانی نیگەران کردووە و سەرۆکی ئەنجومەنی قەزاکەیش ڕایگەیاند دیاریکردنی شوێنی فەرمانگاکان وەزارەتە پەیوەندیدارەکان بڕیاری لێدەدات. محەممەد ئەلماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داخوخ.